وەرزێکی سەوزی تۆپی پێی کوردستاندا لە ناوچەی ڕاپەڕیندا، وێڕای ڕکابەری و ململانێیەکی سەختی نێوان خۆیان لە پێناو گەیشتن بە ڕیزی گەورەکانی تۆپی پێی کوردستان، بەڵام لە پاڵ ئەمەشدا بوونەتە سیمبولی جوانی و بە پێکەوە بوونیان دەرخەری ئەوەن کە بڵێم ڕۆڵێکی گەورە دەبینن بۆ پێشخستن و گەیاندنی تۆپی پێیەکی ڕاستەقینە و وەرزشێکی جوانی ناوچەکەیان. هاندەرانی لاکێشەی سەوزی ئەم دەڤەرە ئێوارانێکیان هەیە پڕە لە شانازی بوون، عادەتی خەڵکی ئەوان وایە کاتێک دەگەنە ساتەوەختی دوای نیوەڕۆیەکی پڕ لە چاوەڕوانی ئیدی هیچ هۆکارێکیان بۆ نەچوونە یاریگا ناکەنە ڕێگر و پاڵپشتی یانەکانیان لە گرنگترین ئیش و کارەکانی ئەو ڕۆژەیان لا گرنگتر و پیرۆزترە بێ. هاندەرانی ئەم ناوچەیە ساڵانە لە چاوەڕوانی وەرزێکدان بە ناوی وەرزی دەستپێکردنەوەی خولەکانی کوردستان. بەڵێ، هاندەرە ڕۆح زیندووەکەی وەرزشی ڕاپەڕین لە پایزدا وەک دارچنار ڕادەوەستن و تەسلیمی بای هەڵوەرینی هیواکان نابن، لە زستانی لاکێشەی سەوزیشدا دەبنە چەتر و ناهێڵن کێوە ڕەش بە دەم هەڵلەرزینی سەمای ساردی شکستەوە بناڵێنێ. ئاخر عەشقی ئەمان یاخود پێناسەی ئەم ڕۆحە زیندووەی هاندەربوونیان بێگومان نەوەی بەهاری ڕاپەڕینە. خودایە ئەم ناو و ناوچەیە چەندە جوانن کاتێک لە پاڵ سەدان هیوای لەناوچووی خۆیانن، وەلێ لە خەمی هیوایەکدان بۆ وەرزش و لاکێشی سەوز و بۆ هاندەربوونی یانەکانیان. دەنگی ئەمان بۆ تۆپی پێ دەنگی کەنارییەکە کە لە قرچەی بیابانێکی هاویندا بە دوای مەعشووقەکەی وێڵە. ڕەنگی ئەمان بۆ تۆپی پێ هاوشێوەی تابلۆیەکە وەک پلکە زێڕینە. ئاخر ئاخۆ دەبێ هەبێ کەسێک کە حەز بە دیتنی وەرزی بەهار و دەرکەوتنی پەلکە زێڕینە نەکات؟ تۆپی پێ توبی و تو خودا ئەم جوانیەی هاندەران و ئەم ڕۆحە زیندوەی تۆپی پێ بێ هیوا مەکە و دەستم دامێنت نەبا هیواکانیان بسپێری بە ڕۆژانی نائومێدی خۆت نانا ئێوارانی لاکێشەی سەوزی نایاب پێویستی بەم ڕەنگ و دەنگەی هاندەرانی ڕاپەڕینە وەڵڵاهی ئیدی کاتیەتی لە پاڵ هاندەرانی سەیسادق و دەربەندیخان و چەمچەماڵ و شێروان نەدا دەروازەی ڕاپەڕینیش نوسخەیەکی ئێوارانی لاکیشی سەوز لە ئامێز بگرێ.